سڵاو لە گوڵە جوانەکانی قۆناغی دوو بە هیوام هەمووتان چالاک و تەندروست بن. گوڵەکانم ئەمڕۆژ لە وانەی کوردیدا وانەیەکی نوێ دەخوێنین کە ئەم وانەیەشمان باز لە گفتوگۆی نێوان دوو دانەوێڵەی زۆر بەسوود و گرنگ دەکەین کە هەردووکیان خۆراکی سەرەکین لە ژیانی ڕۆژانەماندا، ئەوانیش گەنم و برنجن. و با پێکەوە وانەکە بخوێنینەوە. من پەرتووکی کوردیم کردوتەوە و ئێوەش بە هەمان شێوە پەرتووکی کوردی بکەنەوە و بیکەنە وانەی گفتوگۆی گەنم و برنج. و تۆش لەگەڵ من وانەکە بخوێنەوە و بە جوانی پەنجە بکە سەر وشەکان. گفتوگۆی گەنم و برنج. گەنم، من گەنمم، گرنگترین بەرهەمی جیهانم، خواردنی سەرەکی دەوڵەمەند و هەژارانم. برنج، من برنجم، خواردنی بەچێژی خەڵکم، هەژار و دەوڵەمەند حەز دەکەن بمخۆن. گەنم، بێجگە لە نان گەلێک خواردنی دیکەم لێ دروست دەکرێ وەک ساوار، گەنمە کوتاو، هەرشتا. برنج، منیش پڵاو و قوبڵێم لێ دروست دەکرێت. گەنم، من زۆر پێویستم بە ئاو نییە، بە ئاوی باران تێر دەبم و گەورە دەبم. برنج، من زۆر حەزم لە ئاوە، بۆیە لە ناو چەسەلکا و ئاودارەکاندا دەچێنرێم. گەنم، من چەند جۆرێکم هەیە، لە کوردستانیشدا لە وەرزی پاییزدا دەچێنرێم. برنج، منیش زۆر جۆرم هەیە، لە ماوەی ساڵێک چەند جارێک دەمچێنن. کەواتە وانەکەمان باز لە دوو بەرهەمی زۆر گرنگ و بەسوودی دانەوێڵە دەکات کە یەکیان گەنم و ئەوی تریان برنجە کە هەر یەکەیان باز لە سوود و گرنگی خۆی بۆ ئەوی دیکە دەکات. گەنم دەڵێت من گرنگترین بەرهەمی جیهانم و بێگومان گەنم یەکێکە لە گرنگترین بەرهەمەکانی دانەوێڵە کە بۆ گەورەبوون و گەشەکردن و سەوزبوونی پێویستی بە ئاوی باراناو هەیە. هەر لەبەر ئەمەشە گەنم دوو جۆرە، گەنمی زستانە و گەنمی هاوینە. گەنمی زستانە ئەو گەنمەیە کە لە سەرەتای وەرزی پاییزدا دەچێنرێت و لە وەرزی بەهاردا دەدورێتەوە، چونکە لە وەرزی پاییزدا باران دەست پێ دەکات. هەر لەبەر ئەمەشە ئەو جۆرە گەنمە لە پاییزاندا دەڕوێندرێت کە لە کوردستانیشدا بەم شێوەیە واتە گەنم لە وەرزی پاییزدا دەچێنرێت چونکە لە کوردستان لە وەرزی پاییزدا باران دەست پێ دەکات. گەنمی هاوینەش ئەو گەنمەیە کە لە سەرەتای وەرزی بەهاردا دەچێنرێت و لە وەرزی پاییزدا دەدورێتەوە کە ئەمەش لە وڵاتانەدایە کە تێیدا کەشوهەوا زۆر ساردە. و هەروەها گەنم چەندەها خواردنی تری لێ دروست دەکرێت وەک ساوار و خەرەخەرمان و گەنمە کوتاو. و هەروەها گەنم دەهاڕدرێت و دەکرێت بە ئارد کە لە ئاردیشەوە چەندەها خواردنی دیکەی لێ دروست دەکرێت. پاشان برنجیش دەڵێت من خواردنی بەچێژی خەڵکم، هەژار و دەوڵەمەند حەز دەکەن بمخۆن. و بێگومان برنجیش یەکێکە لە گرنگترین بەرهەمەکانی دانەوێڵە کە خۆراکی سەرەکی زۆربەی ژەمەکانە لە سەرتاسەری جیهان. و هەروەها برنج دانەوێڵێکی هاوینەیە و پێویستی بە ئاوی زۆر و بەرزی پلەی گەرما هەیە. و هەروەها برنجیش بە هەمان شێوەی گەنم چەندەها خواردنی دیکەی خۆش و بەتام و بەسوودی لێ دروست دەکرێت وە قوبڵی و پڵاو و بریانی و چەندەها خواردنی دیکەی بەسوود. کەواتە هەر یەکە لە گەنم و برنج سوود و گرنگی خۆیان هەیە و هەر یەکەیان بە خۆراکی سەرەکی دادەنرێن. گوڵە جوانەکانم، ئێوەش
پێویستە چەند جارێکی تر وانەکە بۆ من بخوێننەوە و پاشان لە دەفتەری ڕێنووسدا ناوی چەند خواردنێکی ترم بۆ بنووسن کە لە گەنم و لە برنج دروست بکرێت. و هەروەها لەم وانە نوێماندا کۆمەڵێک وشەی نوێمان هەیە کە واتای هەریەکەیان ڕوون دەکەینەوە و فێریان دەبین. لەم وانەیەماندا کۆمەڵێک وشەمان هەیە کە بۆ ئێوە تازەیە و ئێستاش واتای هەریەکەیان ڕوون دەکەینەوە. یەکەم وشە دانەوێڵە. دانەوێڵە بۆ بەرهەمە خۆراکیانە دەوترێت کە بە وشکی هەڵدەگیرێن و سوودیان لێ وەردەگیرێت، وەک گەنم و برنج و فاسۆلیا و نۆک و ماش و گەلێک بەرهەمی دیکە. پاشان وشەی دواتر بەچێژ. بەچێژ واتە بەتام. کاتێک کە بە خواردنێک دەڵێن بەچێژە واتە بەتام و خۆشە. وشەیەکی ترمان هەیە ئەویش وتووێژ. وتووێژ واتە گفتوگۆ، واتە کاتێک کە دوو کەس یاخود زیاتر پێکەوە قسە دەکەن دەتوانین پێشیان بڵێن گفتوگۆ دەکەن و دەشتوانین بڵێن وتووێژ دەکەن. باشە، وشەیەکی ترمان هەیە ئەویش گەنمە کوتاو. لەناو وانەکەدا باسی کۆمەڵی خواردنمان کرد وەک گەنمە کوتاو، قەرەخەرمان، قوبڵی، پڵاو کە ئەمانە کۆمەڵی خواردنن لە برنج و گەنم دروست دەکرێن. قوبڵی و پڵاو لە برنج دروست دەکرێت و هەروەها قەرەخەرمان و گەنمە کوتاو لە گەنم دروست دەکرێت کە خواردنێکی کوردەوارین و تامێکی زۆر خۆشیان هەیە. وشەی دواتر گەنم چاندن. گەنم چاندن واتە کاتێک کە تۆوی گەرمەکە دەکەین بە زەویەوە و پاشان بەگەڵ دایدەپۆشینەوە، ئەمە گەنم چاندنە. و گەنم دوورینەوەش واتە کاتێک کە گەرمەکە بە تەواوی پێ دەکات و ڕەنگی زەر دەبێت جوتیارەکان لی دەکەنەوە و پاشان گەرمەکەی لێجیا دەکەنەوە. ئەمە ئەو کۆمەڵی وشەی بوو کە لەم وانەیەدا فێریان بووین. و ئێستاش با پێکەوە بچینە ڕاهێنان و چالاکیەکانی وانەکە و وەڵامیان بدەینەوە. هەروەک دەبینن لەم وانەیەشماندا چەند چالاکی و ڕاهێنانێکمان هەیە کە من هەریەکەیانتان بۆ ڕوونەکەمەوە و لە هەریەکەیاندا تەنها یەک دانە وەڵام ئێمەوە. ڕاهێنانی یەکەم پێمان دەڵێت ئەم بۆشاییانە بەم وشانەی خوارەوە پڕ بکەوە، کە من ئێستا وشەکانتان بۆ دەخوێنمەوە: ساوەر، گەنمە کوتاو، برنج، ئاودار، گرنگترین ئاو. یەکەم ڕستە دەڵێت من گەنمم بۆشایی بەرهەمی جیهانم. لەو بۆشاییەدا کام وشیان گونجاوە دای بنێین؟ بێگومان گرنگترین. ڕستەکە دەبێت بە من گەنمم گرنگترین بەرهەمی جیهانم. کاتە وشەی گرنگترین لە بۆشایی یەکەمدا دەنووسین. و من بۆشایەکانی تر وەڵام نایەمەوە، بەجێ هێڵموو دەبێتە ئەرکی ماڵەوە بۆ ئێوەی گوڵ. پاشان دەچینە پەڕەی دواتر. لەم پەڕەیشماندا دوو چالاکیمان هەیە. چالاکی یەکەم دەڵێت ئەم ڕستەیە لە تێنووسەکەت بنووسەوە. ڕستەکەتان بۆ دەخوێنمەوە: گەنم خۆراکێکی سەرەکی مرۆڤە، بۆیە پێویستە زۆر ڕێز لە نان بگرین. گوڵە جوانەکانم، ئەم ڕستەیە لە ناو دەفتەری ڕێنووس بنووسنەوە. چالاکی دووهەم پێمان دەڵێت ئەم وشانە بخوێنەوە، ئەو شتێک کە بۆ خواردن دەشێت ناوەکەی لەناو ئەو خانانەی خوارەوە بنووسە. کۆمەڵێک وشەی یاوینەتێ لەم چالاکیەدا. وشەکان شتی جیاوازن. ئەگەر هەر کامێکیان بۆ خواردن بگونجێت ئێمە لەناو ئەو بۆشاییانە دەینووسین. ئێمە لەناو ئەو خانانە دەینووسین. یەکەم وشە سێو. سێو بۆ خواردن دەگونجێت؟ بەڵێ دەگونجێت. کاتە سێو لەناو خانەی یەکەم دەنووسین. بەم شێوەی من تۆش بینووسە. وشەی دواتر پەنجەرە. پەنجەرە بۆ خواردن دەبێت؟ نەخێر، نابێت. کاتە پەنجەرە لەناو خانەکان نانووسین. وشەی دواتر گێزەر. باشە، گێزەر بۆ خواردن دەبێت؟ بێگومان دەبێت. کاتە گێزەریش لە خانەکەی دواتر دەنووسم.
ئێوە ژۆک و من بەم شێوە بەردەوام بن هەتاوەکو هەموو وشەکان تەواو دەبێت. ئێستاش با پێکەوە دەفتەری ڕێنووس دەربێنین و وانەکەمان لەسەر دەفتەری ڕێنووس بنووسینەوە. گوڵە جوانەکانم، ئەوە من دەفتەری ڕێنووسم دەرهێناوە و ئێوەش بە هەمان شێوە دەفتەری ڕێنووس دەربێن و با پێکەوە وانەکان بنووسینەوە. بە ئێستش دەست پێ بکەین. گەنم، گەنم، من گەنمم، من گەنمم. گرنگترین، گرنگترین، بەرهەمی، بەرهەمی جیهانم. خواردنی، خواردنی سەرەکی، دەوڵەمەند و، دەوڵەمەند و هەژارانم، هەژارانم. برنج، برنج، من برنجم، من برنجم. خواردنی، خواردنی بەچێژی، بەچێژی خەڵکم. هەژار و، هەژار و دەوڵەمەند، حەز دەکەن بمخۆن، بمخۆن. گەنم، گەنم بێجگە لە نان، بێجگە لە نان گەلێک، گەلێک خواردنی، خواردنی دیکەم، دیکەم لێ دروست دەکرێت. لێ دروست دەکرێت. وەک ساوار، ساوار، گەنمە کوتاو، تاو، هەر شتە.
برنج، برنج، منیش، منیش، پڵاو، پڵاو، قوڵی، لێ، دروست دەکرێت. گەنم، گەنم، من زۆر پێویستیم، پێویستیم پێویستیم بە ئاو نییە. بە ئاوی باران تێردەبم و تێردەبم و گەورە دەبم. برنج، من زۆر حەزم لە ئاوە، بۆیە لە ناوچە زەرکاو و زەرکاو و ئاودارەکان دەچێندرم. گەنم، من چەند جۆرێکم، چەند جۆرێکم هەیە لە کوردستانیشدا، لە کوردستانیشدا لە وەرزی پاییزدا دەچێنرم. دەچێندرم. برنج، منیش منیش زۆر جۆرم هەیە.
ماوەی ساڵێک چەند جارێک دەمچێنن گوڵەکانم ئەوا من ڕێنووسەکەمم تەواو کرد، بەڵام پێش ئەوەی کە کۆتایی بەوانەی ئەمڕۆمان بهێنم دەمە بیرتان بخەمەوە کە ئێوە بۆ ئەم وانەیە چەند ئەرکێکی ماڵەوەتان هەبوو. یەکەم خوێندنەوەی چەند جارێکی دیکەی وانەکە، دووهەم نووسینی ناوی چەند خواردنێک کە لە گەنم و برنج دروست بکرێت لەسەر دەفتەری ڕێنووس بینووسن، سێهەم وەڵامدانەوەی ڕاهێنان و چالاکیەکان لەسەر پارتووکەکەتان، و چوارەم نووسینی وانەکە لەسەر دەفتەر ڕێنووس کە هەموو ئەمانە بەدایە و بابە بڵێن ڕەسمی بگرێت و بینێرێتەوە بۆ پێیجی مارگرێت بۆ ئەوەی کە من ببینم. وانەی ئەمڕۆشمان تەواو بوو، تا وانەیەکی تر خواتان لەگەڵ.